گالاکسی ایس یەک بەرگرینی لە دژی ئاو تۆز و ئاویتە دەچێت هەربووە دەبێت و باشی مۆبایلەکە پارێزیت لە کەوتنە ناو ئاو و تەڕبوون. گالاکسی ئێس سی یەک پشتگیری بارگاییکردنی بێتەل ناکات و بێگومان شتێکی چاوەڕانەکراوە لە نرخە کەمەی مۆبایلەکەدا. گالاکسی ئێس سی یەک تەنها پشتگیری بارگاویکاری 15 وات دەکات و پشتگیری بارگاویکاری 25 وات ناکات. واتە مۆبایلەکە زیاد لە دوو کاتژمێری پێویستە بۆ یەکە ڕێژەی پاتریەکەی پڕ بێت لە بەرامبەردا ژیانێکی ناوازی پاتریت بدەبەخشێت. گالاکسی ئێس سی یەک پشتگیری تۆمارکردنی ڤیدیۆی 4K ناکات لە ناو بەرنامەی سەرەشی کامێرەی مۆبایلەکە. هەروەها گالاکسی ئێس سی یەک دۆخی شەوی تایبەت بە کامێرەی مۆبایلەکەی نیە و لەخۆ ناکرێت. لە کۆتایشا گالاکسی ئێس سی یەک تایبەتمەندی تۆمارکردنی شاشەی مۆبایلەکە لەخۆ ناکرێت. گالاکسی ئێس سی یەک پشتگیری تایبەتمەندی شاشەی هەمیشە کارکردو دەکات کە توانای پیشاندانی زانیاری وەک کاتژمێر و بەروار و ئاگانامە و پەیوەندی هاتووی هەیە لەسەر شاشەی ناچالاکی مۆبایلەکە و لەگەڵ توانای گۆڕینی بۆ چەندین دیزانی جیاواز و تایبەت. هەروەها گالاکسی ئێس سی یەک تایبەتمەندی بڵاوکردنەوەی خێرا کویک شێر لەخۆ دەگرێت کە تایبەتە بە ناردنی فایلی قەبارە گەورە لە نێوان بەرهەمە پشتگیریکراوەکانی سامسۆنگدا. هەروەها تایبەتمەندی سمارت ڤیو لەخۆ دەگرێت تایبەت بە پەخشکردنی شاشەی مۆبایلەکە بە تەلەڤیزۆنە هۆشمەندەکانەوە. گالاکسی ئێس سی یەک تایبەتمەندی فۆڵدەری پارێزراویش لەخۆ دەگرێت بۆ شاردنەوەی داتا و فایلە کەسەکانی خۆت لە هەردەستێکی نەخوازراوە. هەروەها تایبەتمەندی سامسۆنگ پاس لەخۆ دەگرێت بۆ پاشەکەوتی وشەی نهێنی تۆڕە کۆمەڵایەتیەکان لە ڕێگەی پەنجەمەوەرەوە. هەروەها تایبەتمەندی پەنجەمۆری سەر شاشە لەخۆ دەگرێت بۆ کردنەوەی قوفڵی مۆبایلەکە. گالاکسی ئێس سی یەک تایبەتمەندی تەنەکەخۆڵ لەخۆ دەگرێت کە بۆ ماوەی 30 ڕۆژ وێنە و ڤیدیۆ سڕاوەکانی ناو بەرنامەی گەلەری لە سرینەوە دەپارێزێت و هەمان کاریش ئەنجام دەدات بۆ هەڵگرتنی فایلە سڕاوەکانی ناو بەرنامەی مای فایلز. هەروەها پشتگیری چالاکردنی شاشەی مۆبایلەکە دەکات بە 2x5 دانی خێرا لە شاشەکە. لەگەڵ پشتگیریکردنی چالاکردنی شاشەی مۆبایلەکە بە هەڵگرتن و بەرزکردنەوە بۆ ئاسی ڕوخساری تۆی بەکارهێنەر. مۆبایلەکە پشتگیری دانانی 3 کۆپی بەرنامەکانی چاتی هەیە وەک ڤایبەر و واتساپ و تەلەگرام و هاوشێوەکانی بۆ جیاکردنەوەی هەژماری ڤایبەری تایبەتی خۆت لە ڤایبەری کارکردن و کۆمپانیا. هەروەها گالاکسی ئێس سی یەک پشتگیری تۆمارکردنی شاشە دەکات لە ساتی یاریکردنی یارە دڵخوازەکانی خۆتدا. لەگەڵ پشتگیری تایبەتمەندی شاشەی قوفڵی داینامیکی یاخود داینامیک لۆک سکرین کە بەهۆی پاشەبنەمای خۆکار و جیاوازە خاتە ڕوو لە ساتی کردنەوەی قوفڵی مۆبایلەکە. لەگەڵ توانای گۆڕینی شێوازی بەکارهێنانی دوکمەکانی سەر شاشە بۆ شێوازی ئاماژەی پشتگیریکراو لە ئەندرۆیدی دەدا. لەگەڵ پشتگیری دانانی ڕووکار و پاشەبنەما و گورزەی ئایکۆن بۆ بەخشینی نوێکاری گرنگ و جوان بە مۆبایلەکە بە پێی پێویستەکانی بەکارهێنەر. هەروەها پشتگیریکردنەوەی خێرای بەرنامە دڵخوازەکان دەکات بە 2x5 دانی خێرا لە دوگمەی داگرسانی مۆبایلەکە. لەگەڵ پشتگیری دۆخی شەو تایبەت بە دانانی ڕەنگی ڕەش لە ناو ڕووکاری گشتگیری مۆبایلەکە و بەرنامە پشتگیریکراوەکانی تردا. لەگەڵ لەخۆگرتنی فلتەری ڕەنگی شین تایبەت بە پاراستنی چاوەکان لە تیشکی زەرەرمەندی شین بەتایبەتی لە کاتی شەودا. هەروەها پشتگیری تایبەتمەندی ڕۆشنایی گۆشە یاخود ئێج لایتین دەکات تایبەت بە خستنە ڕووی خێرای ئاگانامە گەشتووەکان لە گۆشەکانی مۆبایلەکەەوە. لە کۆتاییشدا گالاکسی ئێس سی یەک تایبەتمەندی گۆشەی شاشە یاخود ئێج سکرین لەخۆ دەگرێت تایبەت بە جێبەجێکردنی کرداری خێرای وەک پەیوەندیکردنی خێرا و کردنەوەی خێرای بەرنامە دڵخوازەکان و چەندین کرداری تری خێرای بەسوود.